لەگەڵتان بەردەوامین بە تەوەری دووەم، درێژە بە بەرنامەکەمان دەدەین. لە تەوەری دووەمی بەرنامەی بەیانی باش کوردستاندا بڕگەی تەندروستیمان بۆیە ئامادە کردووە. باس لە نەخۆشیەکانی شەکرە دەکەین، هەروەها باس لە جۆرەکانی دەکەین، باس بەگشتی لە چارەسەریەکان دەکەین، لەگەڵیشیدا بۆ ماوەی لێرەدا چۆن ڕۆڵ دەبینێت. بێگومان ئێمە وردەکاری زیاتری ئەم بابەتە بۆ ئێوە دەخەینە ڕوو، ئەویش بە میوانداری دکتۆر هێمن سادق، پسپۆڕی نەخۆشیەکانی هەناوی شەکرە کە لەگەڵمان دەبێ بەشێکی ڕاستەخۆ لە کەلارەوە. سڵاو لێبێ دکتۆر، بەیانی باش. سپاس بۆی لە بەرنامەی بەیانی باش کوردستاندا لە تەوەری دووەمدا لەگەڵ ئێمەدا بەشداری. من ئەمەوێت سەرەتا کە ئەمڕۆ دیاریمان کردووە بە نەخۆشی شەکرە، خۆی لە خۆیدا چی وا لە تاکێک دەکات تووشی نەخۆشی شەکرە بێت، لە هەمان کاتدا جۆرەکانی نەخۆشی شەکرە چییە؟ سپاس دەکەم. بەیانیتان باش، بەیانی بینەران باش. تەبعەن نەخۆشی شەکرە جۆریان هەیە، جۆری یەکەمی هەیە و جۆری دووەمیش هەیە. کێ پێویست دەکات؟ ئەو کەسانەی کە شەکریان معنی فەحسی شەکریان بۆ بکرێت. خۆتەزانی ئەم مانگە بە مانگی هوشاری تەندروستی شەکرە دانرێت، واتە 14 11 ڕۆژی جیهانی شەکرە بووە. بۆ جیهانی شەکرە بۆ نمونە ئەو کەسانەی کە پێویست دەکات فەحسی شەکریان بۆ بکرێت، واتە ئەوانەی کە با بڵێین کێشیان زیادە، واتە کێشیان زۆرە. دووەم ئەو کەسانی کە جوڵەیان کەمە، واتە لە کارەکانیانە کارەکانی زۆر دانیشتنی تایە و جوڵەیان کەمە. بۆ کەسانیش کە گرنگە کە بۆ ماوەیی لە ماڵە نەخۆشی شەکریان هەیە، واتە یان دایک یان باوک یان کەسی یەکەم کە نەخۆشی شەکرەی هەیە. خاڵێکی تر ئەوەی کە گرنگە، ئەو کەسانەی کە لە کاتی دووگیانیان کە نەخۆشی شەکریان هەبووە، پێویست دەکات دوای ئەوەیشە پشکنینی شەکریان بۆ بکرێت کە زەرورە دواتر فەحسیان بۆ بکرێت. ئەو کەسانەی کە با بڵێن نەخۆشی دڵیان هەیە یان نەخۆشی فشاری خوێنیان هەیە، زەخت، ئەوانیش کە پێویست دەکات عەینەن فەحسی شەکریان بۆ بکرێت. بە نسبەت ئەوانەی کە چۆن دەستنیشانی نەخۆشی شەکرە بکرێت، چۆن فەحسیان بۆ بکرێت، ئەویش تەبعەن لەلایەنی پزیشکەوە یان لانی ئەوانی کە تاقیگە سەردانی نەخۆشخانە ئەکەن، چەند جۆرێک هەیە. ئەویش کە بۆیان ئەکرێت، هەیانە پێیان ئەڵێت کە بە زگی ناشتا، واتە 8 کاژێر کە هیچیان نەخواردووە کە فەحسیان بۆ کرێت، ئەبێت لە 100 میلیگرام per deciliter کەمتر بێت. ئەو کەسانەی بۆ نمونە لە 100 بۆ 126 سەیرەکەی بە زگی ناشتا فەحسیان کردووە، ئەوە بە شەکرەی پێشوەخت دانرێت. دووەم خاڵەوەی کە بۆیان ئەکرێت کە 2 کاژێر دوای نان خواردن، واتە عەینە ئەویش لە مختبەر و لە با بڵێین لە تاقیگەکان ئەکرێت، کە ئەویش ئەبێت لە 140 بۆ 199 میلیگرام per deciliter بێت. ئەگەر لەوە زیاتر بوو، واتە ئەوە بە نەخۆشی شەکرە دانرێت. ئەگەر لەوە کەمتر بوو، حسابی ئەوەی بۆکری عینەن وەکو نەخۆشی پێش وەختی شەکرە. خاڵێکی ترێ عینەن پشکنینێکی ترێ کە بۆیان ئەکرێت، ئەویش پێڵێن لای خۆمان کە باوە پێڵێن سێمانگی، فەحسی شەکرەی سێمانگی، واتە HbA1c، ڕێژەکەی لە 5.7 بۆ 6.4، ئەویش کە پشکنینەکانیان بۆ کرێت کە بۆ دەست نیشانکردنی نەخۆشی شەکرە. بەڵێ، کاتە دکتۆر، ئەمەوێت باس بە وردی لە جۆرەکانی شەکرە بکرێت، چەند جۆری هەیە؟ لە هەمان کاتدا بەشێک باس لەوە دەکەن کە جۆرەکانی بەپێی تەمەنەکان جیاوازی هەیە، ئەمە چۆناییە؟ ئەتوانی بۆ نەوردەکاری زیاتر ئەم بابەتە بۆ ئێمە بینەران بخەیتەوە؟ بەپێی تەمەنەکان تۆ بەڵێ، نەخۆشی جۆری شەکرە تەبعەن ئەوەی کە باوە لای خۆمان دوو جۆر باوە. جۆری کە جۆری یەکەمی پێڵێن، ئەوەی کە لە مناڵانە دەرەکەوێت، واتە یان لە گەنجی لە تەمەنی خوار 20 ساڵ یان 25 ساڵ، ئەمە بە جۆری یەکەم دانرێت. ئەمە جۆرێکی با بڵێین کەمە و دەگمەنیش دانرێت، واتە ڕێژەکەی 10%ە. ئەو کەسانەی کە لە تەمەنی سەرووی 30 ساڵ کە لیان دەرەکەوێت، ئەوە بە نەخۆشی جۆری دووەم دانرێت، ئەویش تقریبا 90% کە جۆری نەخۆشی شەکرەکان 90% دەبێت. هەڵبەتە ئەوەی جۆری دووەم زۆر بەربڵاوە، خەڵکێکی زۆریش کە ینی بەدەستی ئەناڵێت، ئەویش جۆری دووەمە لە سەروی 30 ساڵەکان. ئەوەی کە زۆر گرنگە کە باسمان کرد پێشوەختیش کە فەحسیان بۆ بکرێت، لە سەتا با بڵێین 50 و کەسانی کە جۆری دووەمن هیچ نیشانەیەکیان نییە، واتە ئەوەی کە باسمان کرد هەندێک کەس هەیە بێ پشکنینیان بۆ بکرێت یان ساڵانە یان 3 ساڵ جارێک. ئەوانەی کە جۆری دووەمە کە خەڵکێکی زۆر ئێستا بۆیە ڕۆژێکی جیهانیانیش بۆی داناوە، 14 11 بووە، نەخۆشیێکی درێژخایەنە، خەڵکێکی زۆر پێوە ئەناڵێنێت. بەڵێ، کەواتە. دکتۆر ئاماژە بۆ کرد کە خانمانی دووگیان ئەوانیش تووشی شەکرە دەبن، واتە ئەوانەی کە ئافرەتانی کە دووگیانن ئەو تووشی شەکرەیە بن کاتیە تەنها بەهۆی ئەوەی کە هۆکاری دووگیانەکەیتی لە دوای ئەو کۆتایی یاخود لەگەڵی دەڕوات بەپێی تەمەنەکانی؟ ناوە زۆر گرنگەوەی کە لە دووگیانیان کە تووشی شەکرە بۆ یان پشکنینیان بۆ کردوە تەبعەن هەموو دووگیانەکە بێ پشکنینی شەکریان بۆکەن لە لای بواری دکتۆری ژنان و مناڵبوونەوە کە با بڵێین پشکنینیان بۆ کرێت ئەوانەی کە شەکریان هەیە بەڵێ لە کاتی خۆیان چارەسەریان بۆ کرێت هەندێک کەس بۆ دوای ئەوە تەبعەن ئەبێ ئەوانیش یەکێ لەو کەسانن کە تووشی با بڵێن دوای ئەوە بێت فەحسیان بۆ بکرێت هەندێکیان بڵێ بۆ ماوەی لەگەڵیان ئامێنێتەوە هەندێک کەس لەوانەیەت تێپەڕێن ینی تووشی نەبێت تووش شەکرەکە نەبێت بۆیە وا باشترێکە دوای دووگیانی پشکنینیان بۆ بکرێت هەر سێ ساڵ جارێک ئەو کەسانەی کە لە کاتی دووگیانیە تووش شەکرە بوونە هەر سێ ساڵ جارێک پشکنینی شەکریان بۆ و ئاگایان لە خۆیان بێت. بەشێک باس لەوە دەکەن کە یەکێک لە هۆکارەکانی ئەوەی کە وا لە تاکێک دەکات تووشی نەخۆشی شەکرە بێت بۆ ماوەییە واتە بۆی بگوازرێتەوە لە باوانەوە ئەمانە زیاتر لەو کەسانە دەردەکەوێت کە تەمەنیان لە خوارووی 30 ساڵەوەیە کە تووشی ئەم نەخۆشی شەکرە بن لە ڕێگەی باوانەوەیە واتە بۆ ماوەیە. نەنا ئەو کەسانەی کە جۆری دووەمەکەیە کە جۆری دووەمی شەکرە ئەوەی کە تەمەنی سەر و 30 ساڵ بەرو سەرەوەیە سەرکە یەکێ لە ماڵەکەەوە یان باوک یان دایک یان کەسێک کەسی دەرەجە یەک لە ماڵەوە تووشی شەکرە بووە ئەوانە دەئەنرێ بۆ ماوەی واتە ئەوە بێ ئەوانیش کە پشکنینیان بۆ بکرێت و هەرس ئەگەر بێت و فەحسەکانی هەر سێ ساڵ جارێک ئەبێ ئەوانیش پشکنینی شەکرە بکەن وەکو ئەو جۆرانەی کە باسمان کرد ئەوەی کە بە زگی ناشتا بە هەشت کاژمێر یان دوو کاژمێر دوای نان خواردن یان ئەوەی فەحسەکەی سێ مانگیە بۆیان ئەکرێت بۆیە دەستنیشان بکرێ ئەبێ ئەو کەسانەی کە بە ماوی لەگەڵیانایە یان لە ماڵەوە هەر دایک یان باوکیان کەسێک لە ماڵەوە کە شەکرەیەتی ئەبێ ئاگایان لە تەندروستی خۆیان بێت و پشکنین ئەنجام بدەن و سەردانی پزیشکی پسپۆری تایبەت بە شەکرە بکەن. بەڵێ. هەر کە باس لە گرفتێکی تەندروستی دەکرێت لە پاڵیشا باس لە خۆراک دەکرێت کەواتە ئەو خۆراکانە چین کە ئەوانەی نەخۆشی شەکرەیان هەیە ئەبێ بە تەواوەتی لێی دوور بکەنەوە یاخود کەمی بکەنەوە تا چەند گرینگە خۆراک لێرەدا ڕۆڵ بگێڕێت وەکو پێشگریەکیش گەر بەکاری بێنن تووشی نەخۆشی شەکرە نەبن. بەڵێ وەکو باسمان کرد هەندێک کەس هەیە با بڵێن پێڵێن شەکرەی پێشوەخت هەندێک کەس هەیە توش بووە. تەبعەن بەلایەنی خۆراک و خۆراک زۆر گرنگە بۆ ئەو نەخۆشانەی کە نەخۆشی شەکریان هەیە واتە زۆر گرنگە احتیمام بدەنە خواردنەکانیان واتە خۆراکەکانیان ئەبێ خۆراکی تەندروست تەبان بخۆن و ئاگایان لە خۆراک بێت زۆر ئەوەی کە گرنگە کە باسەکرێت ئەوەی کە بڵاوە لای خۆشمان کە با بڵێین شەکرەی شەکری دەستکرد یعنی شەکری دەستکرد ئێمە بەعام باسی هەر هەموویەکەین ئەوانەی کە دەستکردە ئەبێ ئەوان دوورکەونەوە لێی ئەوانەی کە مادەی ناشاستای تایە واتە برنج و نانی سپیش ئەوەی کە زۆر کاریگەری هەیە لەسەر نەخۆشی شەکرە ئەبێ ئەمانە دوور کەونەوە لێی یان کەمی کەنەوە ئەوش بەپێی نەخۆشەکان تەبەنەوەی کە نەخۆشی شەکری هەیە جیاوازە. هەیە با بڵێین نەخۆشیەکە کە ئەو کۆنترۆڵ نیە هەیانە کە کۆنترۆڵە تەبعەن بە هەردوو حاڵەتەکە ئەبێ ئاگایان لە خۆراکەکانی خۆراکێکی تەندروست بێت زۆر گرنگە اهتمامی پێ بن. بەڵێ لەگەڵ ئەوەدا lifestyle ی ئەو کەسە بۆ نمونە جگەرە کێشان وەرزش نەکردن چالاکی کەم ئەمانە هیچ ڕەبتێکیان بە نەخۆشی شەکرەوە هەیە یاخود توشبوون بەم گرفتە؟ حتمما ئەوە لە سەرەتای بەڵێ لە سەرەتای باسی ئەومانە کرد تۆ بۆ نمونە و کەسانەی کە با بڵێن کارەکانیان یان ئیشەکانیان سەرەکەی زۆرتر دانشن دانیشتنی تایە جوڵەی تیانە یان ئەوانەی کە وەرزش ناکەن ئەمانە زۆر گرنگە تەبعەنەوەیکێ لەوانەیە کە ئەبێت ئەوانەی کە پشکنینی شەکریان بۆ بکرێت. کە باسمان کرد لە سەرەتاوە کە ئەبێ پشکنینی شەکریان بۆ بکرێت تەبعەن ئەویش لای خۆمان زۆر بەربڵاوە لەبەرئەوە زۆربەمان ئێستا کەمتر وەرزشەکەین یان ئیشەکانمان زۆرتر دانشین بۆیەوە گرنگە پشکنینیان بۆ بکرێت بۆ با بڵێین بۆ دەستنیشانکردنی پێشوەختی شەکرە. یان ئەو کەسانەی کە خۆیان شەکریان هەیە ئەبێ لای کەمەوە لە هەفتەیەکە پێنج بۆ چوار بۆ چوار نانی ڕۆژ سەعاتێک کەمتر نەبێت وەرزش کەن ینی ڕۆژانە ئەو کەسانی کە شەکریان هەیە ینی هەفتەیەکە پێنج ڕۆژ هەڵبژێرن ئیتر وەرزش وەرزشێکی ینی لای کەم و 40 بۆ 6 دقە وەرزشکەن ڕۆژانە. بەڵێ سەبارەت بەو پشکنینانەی کە تۆ لە سەرتاشدا ئاماژەو پێکرد دکتۆر پشکنینەکان بۆ هەموو تەمەنەکان وەکو یەکە من بەشێک ئەیبیستم کەم تا زۆر بێ باس لەوە دەکەن بە تایبەت پشکنینی پێکان ئەوانەی کە نەخۆشی شەکرەیان هەیە زۆر گرنگە ئەنجامی بدەن ئەمە گرنگەکەی لە چیدایە؟ نا بەو کەسانەی کە جۆری دووەمی شەکریان هەیە تەبان چەند پشکنینێک هەیە لای کەمەوە سێ ینی ساڵێک جارێ بێ پشکنینیان بۆ بکرێت بە تایبەتی وانەی کە شەکریان هەیە و لە با بڵێن چەند ساڵێکە شەکریان هەیە و عیلاج وەرەگرن زۆر زەرورە با بڵێن فەحسی چاویان بکەن ینی با بڵێن تۆڕی چاو ئەبێ ساڵی لای کەمەوە ساڵی جارێک فەحسی چاویان بۆ بکەن. خاڵی دووەم ئەوەی کە گرنگە فەحسی گورچیلەکان بکەن واتە ئەبێت ساڵی جارێک فەحسی گورچیلەکان کە و ئاگای لە تەندروستی گورچیلەکانی بێت ئەو کەسانەی با بڵین فەحسی قاچیان بۆ بکرێت واتە ئەو کەسانی کە شەکریان هەیە ئەبێ ئەم سێ با بڵێن ئاگیان لەم فەحسانە بێ و ساڵانە بۆیان بکرێت و ئەنجامی بن. کەواتە دەکرێ بڵێین شەکرە بە تەواوەتی کاریگەری لەسەر کام ئەندامی جەستەی ئەو کەسە دەبێت و خۆ ئاماژە پێکرد پشکنینی گورچیلە یاخود پشکنینەکانی دیکە کاریگەریەکانی نەخۆشی شەکرە بە تەواوەتی لەسەر ئەندامەکانی جەستەدا چییە؟ بەڵێ. کاریگەریەکانی بۆ ئەوانەی کە شەکریان هەیە و کە کۆنتترۆل نییە وەکو ئاماژەمان پێی کرد تەبعەن کاریگەری و ئێمە بڵێن مزاعفات واتە ئەوەیان کە زۆر گرنگە بە کاریگەری لەسەر با بڵێین چاو هەیە، کاریگەری لەسەر گورچیلە هەیە، کاریگەری لەسەر بۆڕێکانی خوێن هەیە، ئەویش بۆ دڵ. تەبعەن ئەگەر بۆیە بێ ساڵانە یان ئاگیان لە تەندروستی خۆیان بێ و چێکی کەنەوە و شەکرەکەیان ئەگەر کۆنتترۆل نەبوو ئەبێ ئەم پشکنینانە ئەنجام بدەن ئەگە کۆنتترۆلیش بێت هەر ئەبێت ساڵانە ئەنجامی ئەم پشکنینانە بکەن و تا ئاگیان لە تەندروستی لەشی خۆیان بێت. بەڵێ کەواتە دەبێت ساڵانە ئەم پشکنینانە ئەنجام بدەن، کامە پشکنین پێویستە بە زەڕوریەت دائەنرێ بۆ نمونە مانگانە ئەنجامی بدەن بە تایبەت ئەوانەی کە نەخۆشی شەکرەیان هەیە؟ مانگانە نا با بڵێین سێ مانگ بەڵێ ئەوەی کە نەخۆشی شەکرەیان هەیە بێ سێ مانگ جارێک ئەوانەی کە کۆنترۆڵ نییە کە وتمان فەحسێک هەیە پێڵێن فەحسی سێ مانگی ئەوەی ئەنجامی بدەن ئایا بزانن ئەم کەسە شەکرەکەی کۆنترۆڵە یان کۆنترۆڵ نییە. یانی زۆر گرنگە تۆ نەخۆشێک کە ئەیخەیتە سەر عیلاج ئەبێ ئاگات لێ بێ ئاگات لە تەندروستی بێت و دواتر ئەبێت با بڵێن جەدوەلێکی بۆ دانەی و با بڵێن فەحسی بۆ ئەنجام بدەیت فەحسەکان چین بریتە لە فەحسی ئەوەی کە بە زگی ناشتا و یان ئەوەی کە با بڵێن خواردنی خواردووە یان سێ مانگێکەوە ئێمە زۆر گرنگە سێ مانگەکە اهتیمامی دەینێ ئەگەوەی کە کۆنترۆڵ نەبێت ئەبێ پشکنینیان بۆ بکەین و تا بتوانی عیلاجەکانی بۆ ڕێکخەیتەوە و ئاگات لێبێ ئەو پشکنینانەی کە وتمان زۆر گرنگە و کاریگەری شەکرەی شەکرە لەسەر جەستەیە کە چاوە با بڵێن گورچیلەکانە لەگەڵ دڵ ئەوەی کە نەخۆشی ئەبێ پشکنینیان بۆ بکرێ و ئاگایان لێ بێت تەنانەت بۆ قاچەکانیش هەر بێ پشکنینیان بۆ کرێ و ئاگایان لێ بێت. بەڵێ ئاماژە لە سەرتادا بە هەندێک هۆکاردا دەکرێت ئەمە هۆکار بن بۆ ئەوەی کە تاکێک تووشی شەکرە بێت بەڵام سترێس و قەلەقی و خەمۆکی ئەمانە هیچ ڕەبتێکیان بە نەخۆشی شەکرەوە هەیە یاخود توشبوون بەم نەخۆشیە؟ توشبوون بەم نەخۆشیە ئەوانەی کە سترێسیان هەیە بەڵێ ئەویش یەکێ لە هۆکارەکانە کە هەندێ نەخۆشی سەرەکەی بۆ تووشی شەکرە ئەبن بەڵێ سترێس یەکێ لەوانەیە یان lifestyle ی کەسەکە یان ئەوانەی کە سەرەکەی با بڵێن قەلەقن بەڵێ ئەویش یەکێ لە هۆکارەکانە کە لە با بڵێن داهاتووە احتیمالێ هەندێک کەس هەیە بەهۆی سترێس و بەهۆی ئەو با بڵێن lifestyle ەی کە تیایەتی تووشی شەکرەن بەڵێ کاریگەری هەیە. بەڵێ لێرەدا هەمیشە ئەوانەی کە نەخۆشی شەکرەیان هەیە بێگومان چارەسەری تایبەت بە خۆیان وەردەگرن بە پێی تەمەنە جۆربەجۆرەکان لە دواییدا دێینە سەر باسی چارەسەریەکان گەر بێت و ئەم دەرمانانەی کە پێیان دەدرێت یاخو ئەو چارەسەریانەی کە لەلایەن پزیشکانەوە بە نەخۆشەکان ئەدرێت ئیهمال بکرێت لەلایەن نەخۆشەکان خۆیانەوە ئەم نەخۆشی شەکرەیە پەل دەکێشێت بۆ کوێ؟ دەکرێت ئەمە تووشی چ گرفتێکی تر بێت بەهۆی ئەوەی کە ئیهمالێکی تیا کردووە لە چارەسەریەکان؟ تەبعەن ئەوەی زۆر گرنگە ئێمە کە باسمان کرد بەو کەسانەی کە عیلاجیان پێدرێت ئەبێت با بڵێن پزیشکێکی خۆیان تایبەت یعنی پزیشکێک کە سەردانیەکەن و ئاگایان لە شەکرەکەیان بێت. ئەوەی کە وتمان پشکنین و شتان پشکنینیان بۆ کرێت تەبعەن ئەگەر ئیهمالی کا لە عیلاجەکانی وەک وتمان هۆکارەکانی کاریگەری. با بڵێین ئەوەی کە لەسەرێ بێ بۆ داهاتوو. یەکێ لەوانەی کە گرنگە کاریگەری لەسەر با بڵێین چاوێکات، کاریگەری لەسەر گورچیلەیەکات، کاریگەری لەسەر ڕەقبوونی دەمارەکانی خوێنەکات، چیدی لە قاچە، چیدی لە با بڵێین لە دڵە. ئەمانە بۆیە ئەگەر ئیهمالکردنی زۆر کاریگەری خراپێ بێ لەسەر نەخۆشەکە بۆ داهاتوو. لەوانەیە لە ئێستایا هەندێ نەخۆش هەیە با بڵێین حس بە هیچ نەکات، بەس بۆ داهاتوو کاریگەریکی زۆری لەسەر بێت بۆ ئەم با بڵێین لەسەر جەستەی کە ئەگەر شەکرەکەی کۆنترۆڵ نەبێت یان ئیهمالی کا لە عیلاجەکانی. بەڵێ سەبارەت بە چارەسەریەکان چ کاتێک ئێوە وەکو پزیشک پسپۆڕی ئەم بوارە چارەسەریەکان بە دەرمان دەکەن چ کاتێک دەرزی ئەنسۆلین بەکاردێن چۆنایی بەکاردێن و تەمەنەکان لێرەدا چۆنە و بەپێی جۆرەکانی شەکرەش؟ ئەوەی کە جۆرەکان وتمان جۆری یەکمان هەیە جۆری یەک هەر ئینسۆلینیان بۆ یعنی بەکاردێت ئەویش لەلایانی پزیشکی پسپۆرەوە و کە ئەوەی کە چاودێریە کات و عیلاجەکانی بۆ ڕێکەخاتەوە و ئینسۆلینیان بۆ بەکاری هێنن. ئەوەی جۆری دووەمە بە پێی نەخۆشەکە کەوێت بە پێی فەحسەکانی کە بە عیلاجەکان بەکاردێت. ئێمە هەموو نەخۆشێک کە لە سەرەتاوە کە دەستنیشانەکرێت تەبعەن جۆری عیلاجەکان ئەگۆڕێت. دەستنیشانی نەخۆشەکە و بەپێی فەحسی بەپێی فەحسەکانی ئەوەی جۆری دووەمە هەندێک نەخۆش لە سەرەتاوە تۆ دەست پێکەی عیلاج حەپی بۆ دانەی و چاودێریەکەی لە چاودێرەکانە دەرەکەوی هەندێک نەخۆش کە وەکو خۆت باست ئاماژەت پێ کرد کە ئەوانەی کە ئیهمالی تیاکەن یان ئەوانەی کە شەکرەکەیان کۆنترۆڵ نییە ئەوش بەپێی پزیشکەکان با بڵێین لە داهاتووە ئەگە بێت و فەحسی سێمانگی بۆ بکەیت و نەخۆشی با بڵێن نەخۆشەکە هیچ کۆنترۆڵ نەبێت ئەو کاتە توانی جۆری حەپیش بەکار بێنیت و جۆری ئینسۆلینیش بەکار بێنیت واتە ئینسۆلینیان بۆ بەکار دێت. ئینسۆلینەکانیش جۆری جۆری خۆی هەیە ئەو پزیشکە بڕیارەدات لەگەڵ نەخۆشەکەیە کە با بڵێن چاودێریەکات ئەو عیلاجەکانی بۆ ڕێکەخاتەوە بێ چاودێری کات. بەڵێ هەمیشە دەوترێت نەخۆشی شەکرە یاخود فشاری خوێن بە یەکێک لە نەخۆشیە درێژخایەنەکان دادەندرێت، واتە ئەو چارەسەریانەی کە وەری دەگرێت ئەو کەسە پێویستە بەپێی تەمەنی گۆڕانکاری تەمەنیشی بەردەوام بێت لە وەرگرتنی چارەسەریەکان، واتە بە درێژخایەن چارەسەریەکان بخوات یاخود پێویستە پشکنینەکان خۆ ئەنجامدا گۆڕانکاری لە چارەسەریەکانیشدا بکرێت. بۆ ئەوانەی کە شەکریان هەیە جۆری دووەم وەکو ئاماژەمان پێی کرد تەبعەن ئەبێت بەپێی پشکنینەکانە یعنی تۆ نەخۆشت هەیە ئەگە کۆنترۆڵ بێت واتە جۆری عیلاجەکان ئەوەی کە لەسەریە بیت دکتۆرەکە چاودێریەکات ئەوەی کە کۆنترۆڵ نەبێت تەبعەن ئەبێ عیلاجەکانی گۆڕانکاری تیا بکەیت بۆیە تۆ زۆر گرنگە نەخۆشی شەکرەکان کە پشکنینیان بۆ کەی و چاودێریان کەی چاودێری زۆر گرنگە بۆ نەخۆش کە نەخۆش خۆی قەناعەتی هەبێت کەم عیلاجانەی بەکارەهێنێ کە نەخۆشی شەکرەی هەیە بۆیە با مزاعەفاتی لەسەر بەجێ نەهێڵێت ئەوەی کە گرنگە نەخۆشەکە قەناعەتی هەبێت کە ئەمە شەکرەی هەیە و چارەسەرەکان بە جوانی بەکار بێنێت ئیهمالی تیا نەکات و ئەو دکتۆرە بڕیارەدات چۆن عیلاجەکانی گۆڕانکاری بەسەرا بێنێت یان عیلاجەکانی دەستکاری بکات ئەویش بەپێی بەپێی ئەو کاتانەی کە لەگەڵیا ئەو کە چاودێریەکە دکتۆرەکە. بەڵێ لەوانەیە ئەوانەی کە باوانیان تووشی نەخۆشی شەکرە بێت کەمێک هۆشیارتر بێت یاخود پارێزگاری بکات، بەڵام ئەوانەی کە باوانیان تووشی نەخۆشی شەکرە نین ئایا منداڵەکانیان پێویستە چۆن پێشگیری بکەن یاخود بیانەوێ خۆپارێزیە بکەن لە داهاتوودا تووشی نەخۆشی شەکرە نەبن پێشگیری بکەن پێویستە پێشگیریەکان یاخود خۆپارێزیەکانی ئەوان چی بێت گەر بێت و لەو خێزانە بۆ ماوەی نەبێت؟ بەڵێ ئەوانەی کە بە ماوەی هەیانە تەبعەن وایە چۆن ئەڵێی ئاشنایەک بوونەتەوە لەگەڵ شەکریا و ئاگاداری ئەبن ئەوانی کە با بڵێین پێشتر هیچ با بڵێین لەسەر شەکرە هیچ دەرباری شەکرە نازانن تەبەنەوە بە پێی پێویست کە سەردانی پزیشکەکانەکەن یان سەردانی ئەو پزیشکەکەن کە سەردانیەکەن ئەگەر بێت و شەکرەی هەبێت ئەبێ ئەو پش ئەو دکتۆرە لەگەڵیا با بڵێین دانشێت و تێی بگەێنێت هەم بۆ پشکنینەکان هەم بۆ چارەسەرەکەی هەم بۆ چاودێریەکەی ئەو پزیشکە لەگەڵێ ئەبێت چۆن ئەڵێ هۆشیاری پێ بدات و چاودێری بکە و ئاگای لێ بێت. بەڵێ کەواتە ئەوەیشی کە زۆر گرنگە کە لەوانەی لەوانەی بەڵێ بەردەوام بە دکتۆر. بەڵێ عەفوەن. ئەو کەسانەی کە با بڵێن تازە تووشی شەکرە بن. ئەوانەی کە تازە تووشی شەکرە بن با بڵێن لەگەڵ پزیشکەکەی خۆیانە ئەبێ چاودێریان کا و لە سەرەتای ئەبێ چەند جارێک سەردانی دکتۆرەکەی کات هەم ئاگای لە تەندروستی بێت هەم ئەو پشکنینانەی کە وتمان کە سێ مانگ جارێ پشکنینی بۆ کات یان ئەوانەی کە ساڵی جارێ پشکنینیان بۆ کات ئەو دکتۆری کە چاودێریە کات ئەو ڕەوانەی لای با بڵێن پزیشکی تایبەت بەو بەو خاڵانەی کە پێویست دەکات ئەو ڕەوانەیە کات و ئەو ئاگاداری چاودێری تەندروستی ئەو کەسە هەبێت. بەڵێ ئەی ئەوانەی بۆ منە جگە لە نەخۆشی شەکرە نەخۆشەکانی تریشیان هەیە کۆلیسترۆڵ بێت دڵ بێت یاخود فشاری خوێن بێت ئەمانە ئەگەریان هەیە زیاتر بۆ منە گرفتەکان قوڵتر بێتەوە تیاندا چارەسەرەکان کەمتر کاریگەر بێ بەسەریانەوە؟ ئەو کەسانەی بۆ نمونە فشاری خوێنیان هەیە یان چەوری خوێنیان بەرزە یان ئەوانەی کە نەخۆشی دڵیان هەیە حتمما ئەو با بڵێن ئەبێ ئەوانە بەعکسەوە بێ زۆرتر ئاگایان لە با بڵێن ئاگایان لە با بڵێن تەندروستی خۆیان بێ و ئاگایان لە شەکرەکەیان بێت واتە زەرور ئەوانەی کە زەرورترە کە دایمە شەکرەکەیان لە کۆنتترۆل بێت یانی بەپێی چاودێری و چاودێری پزیشکەکەی و کە با بڵێن عیلاجەکانی بۆی داناوە ئەبێت ئیهمالی تیانەکە و عیلاجەکانی بە جوانی بەکاربێنێت. بەڵێ زۆر سپاس بۆ دکتۆر هێمن سادق پسپۆڕی نەخۆشیەکانی هەناوی و شەکرە سپاس بۆ بەشداری لە تەوەری دووەمی بەرنامەی بەیانی باش کوردستاندا سپاس بۆ زانیارەکان.